جا زۆر باش ئاری، ئەوە گوێبیستی ئەوە بووین مێژووی دروستکردنی هەمبەرگر چۆن و چۆن سەری هەڵداوە. جا زۆر گرنگە هەر یەک لە ئێمە لەبەرەوەی ئەم خواردنە خێرایانە زۆر کات بەکار ئەهێنین، بۆیە گرنگە زانیاری وردمان هەبێت لەسەر ئەوەی کە چ کاریگەریەک لەسەر تەندروستی ئێمە بەجێ هێڵە. لە دەستپێکا باسمان لەوە کرد ئەمریکا کە پێشەنگە لە بەکارهێنانی خواردنە خێراکانە ڕێژەی قەڵەوی تیانە زۆرە. با بزانین چ هۆکار و نەخۆشیکی تر هەیە لە ڕێگای زۆر بەکارهێنانی خواردنە خێراکانەوە ڕووبەڕووی تەندروستی ئێمە بێتەوە. ڕەنگە زۆر کات کاریگەری نەرێنی لەسەر ڕیخۆڵە و گەدە و ئەم بابەتانەش دروستکا. ئەگەر هەر ناچار بین و زۆر حەزمان لە خواردنی خواردنە خێراکان بێت، چۆن و بە چ شێوازێک لە ناچاریا بتوانین بە شێوازێکی تەندروست ئامادەی کەین؟ شێوازە تەندروستی خواردنە خێراکان ئەبێت چۆن بێت؟ زیانەکانی خواردنە خێراکان لەسەر گەدە و ڕیخۆڵە چین و چ کاریگەریەک دروست دەکەن لەسەر نەخۆشیەکانی دڵ، بەرزی فشاری خوێن، زۆر هۆکاری تر تەنانەت بواری پێست و زۆر هۆکاری تر هەیە کە یان زۆر نیشانەی نەخۆشی هەیە هۆکارەکەی خواردنە خێراکانن. جا بۆ مەبەستە ئێستا ڕاستەوخۆ لە ستۆدیۆ ڕۆژێکی نوێ دکتۆر سەلمان جاف بەڕێزیان پسپۆڕی کلینیکی خۆراکن لەگەڵمانە. دکتۆر گیان بەخێر بێی. بەیانیت باش. باش زۆر بەخێر بێی. بۆن و بەرامەیەکیشمان لەم ناوە بەرراوەتەوە ئێستاش هەمبەرگرێک دروست دەکەین بەڵام ئەمڕۆ باشە بابەکیەوەکەشمان خەریکە گەرمە بێت. گەرم بووە ئاری؟ گەرم بووە. باش. وردە وردە لانە باش لێزانە لە دروستکردنی هەمبەرگر. من بۆتان ئامادەکەم. ئەی من بیکەم؟ تۆ بۆ نەیکەم؟ من ئەیکەم. قەت لە ماڵەوە نەیکردووە دکتۆر، ئیتر ئەمڕۆ ئەمەوێ لە بەرنامەیە فێر بێ بزانم خواردن ئازانێ ئامادەکا بۆ ئیتر لە ماڵەوە هەر ئەو ئیشە دکتۆر گرنگ ئەوەیە بە تەندروستی بیکەین وانیە؟ بەتەئکید گرنگ ئەوەیە زوو زوو نەیکەین. وایە زوو زوو نەیکەین بە تەندروستیش بیکەین. باشە دکتۆر ئەڵێی گرنگ ئەوەیە زوو زوو نەیکەین. بەڵێ. چەنێک جارێ بەکاریان بێنین ئەم خواردنە خێرایانە باش؟ تەبعەن خواردنە خێراکان بە تەنها هەمبەرگر ناگرێتەوە زۆر خواردنی کە ئەگرێتەوە. ئەو خواردنانەی کە خێرا ئامادە ئەکرێن واتە تەریقەی حازرکردنەکەیان زۆر زووە و یەکێک لە مواسفاتەکانی تری کە لەم خواردنانەیە هەیە ئەوەیە کە با بڵێن ڕێژەیەکی زۆر لە چەوریە ناتەندروستەکانیان تایە، ڕێژەیەکی زۆر لە شەکرەکانیان تایە، ڕێژەیەکی زۆر لە خوێیان تایە. باش. ئەم سێ شتە سێ ئەساسی سەرەکین بۆ ئەوەی کە بڵێین ئەم خواردنانە لە ڕاستیا خواردنێکی ناتەندروستن و ناکرێت ئێمە ڕۆژانە سوود لەم خواردنانە وەرگرین. کە وتیشم زوو زوو گرنگەوەیە حازر نەکرێ، ئێمە ناتوانین زەڕبێکی سوور بێنین بەسەر هەرچی خواردنایە لە دنیایا، مەسەلەن بڵێم من کەس نابێ هەمبەرگر بخوا، کەس نابێ پیزا بخوا، یانی هەموو شتێک مەجالی تایە لەبەرئەوەی خواردن تەنها ڕەهەندی خوێش بەمانە ڕەحمەت لێ بێ هەموو شتێک بە خوێ خوێش بەمانە ئەوە لانی بە زۆر تێرمی تریش هەیە بە زۆر شێوازی کە بە تێرمە ئاینیەکە لێکی بەیتەوە ئەڵێ بخۆ و بخۆرەوە بەس زیان ڕۆیی مەکە زیادە ڕۆیی مەکە. تاکە شت ئەوەیە کە ئێمە قسەی لەسەر بکەین ئەوەیە کە ئێمە ئەوەمان لا ڕوون بێ خواردن تەنها ڕەهەندی زانستی نییە، تەنها ڕەهەندی تەندروستی نییە. ئێوە خۆتان باستان کرد کە پیتزا چەند ساڵە هاتووە و چۆن ئاوا وردە وردە بوو بە جێگرەوەی خواردنەکانی تر. بابەتەکە چییە؟ خۆ پیتزا ڕەنگە فەرقێکی زۆری نەبێ لەگەڵ هەنێ خواردنی هەنێ کلتوری ترا، بەڵام بابەتەکە کلتورییە، بڵاو بوویەوە بە هەموو دنیایا و ناشکرێ من مەسەلەن بە کابرایەکی ئەمریکی بڵێم واز لە خواردنی فاست فود بهێنە و هەموو خواردنەکانی خۆت بخەرە و لە وەرە برنج و شلەکەی من وەرە برنج و شلەکەی ئێمە بخۆ وەرە ساوەرەکەی ئێمە بخۆ بە عەکسەوە هی ئێمەش هەرچەنە ئەمە ناکاتە ئەوەی بڵێم فاست فود تەندروستە بەڵێ فاست فود ناتەندروستە بەڵام مەجالی تیایە. ناتەندروستە. هەر تەندروستی تیا نییە؟ مەجالەکە چۆن چۆنیە ئەکرێ تۆ. من وردە وردە ئەو هەمبەرگرە ئامادە کەم. ئەی چێ با ئاگامان لە دەستیشی بێ و قسەش نەکەین و جارجار بە. من وەکو وتم ئەم خواردنانە ڕێگای ئامادەکردنیان ڕێگایەکی تەندروست نییە، واتە زۆر زوو بە خێرایی ئامادە ئەکرێن، زۆر جار ئەو grill ەی کە لەویا تۆ ئەیبینی مەسەن تا ئێوارە چەند هەمبەرگری لەسەر ئەکرێ، هەموو ڕۆنەکە هەموو چەورایەکە ئەمێنێتەوە لەسەری کە بۆ ماوەیەکی زۆر ئەو چەورییە لە پلەیەکی گەرمی بەرزا گەرم ببێ ماددەی کیمیایی ترسناک دروست دەکات کە بۆ هەموو جەستەی یانی تر ورد وای لێت ئەبێ بە ژەهر یانی لە خۆراک دەرەچێ لە خواردن دەرەچێ ئەمە یەک دووەمینی هەر خۆی بۆ خۆی خێرا ئامادەکردن خێرا برژاندن پلەیەکی گەرمی بەرز کە بمەوێ زۆر زوو ببرژێ شتەکە زۆر زوو با بڵێین بکوڵێ هەر چۆنێک بێ هەرچی بێ خێرا ئامادەکردن باش نییە مەگەر ئەوەی لە ژێر pressure ا یا لە ژێر پەستانا. هەر لە لای خێرا ئامادەکردنا بمێنینەوە یانی زۆر جار باس ئەکرێن ئەڵێن گۆشت زۆر نەبرژێ. ڕاستە. ئەو پێکهاتەی کە تیایەتی لە دەست ئەیا. مەبەستت لەوەیە یان خێرا ئامادەکردنەکە مەوزوعێکی ترە. ئەو بابەتێکی ترە. مەوزوعی گۆشت ئەگەر باسی ئەوە بۆ تۆ بکەم من دوو شتمان هەیە لەم سەر ئەبێ ئەوەندە. ئامادە ببێت، ئەوەندە بکوڵێت کە بەکتریاکانی ناوی بمرن، ئەوەندەش نەکوڵێت کە هەموو مادەکانی خۆی لەدەست بات. بۆیە هەموو جارێک من ئەڵێم یانی باشترین شت ئەوەیە تۆ با بڵێین لە ژێر زەختا، لە ژێر پەستانا، بۆ نموونە مەنجەڵی بوخار کە بەکار بێنیت بۆ گۆشت، هەم کاتێکی کەمتر لەسەر ئاگر ئەبێ، هەم لە ژێر پەستانا ئامادە ئەبێت، ڕەنگە زۆر بە باشی بکوڵێت، بەڵام مودەیەکی کەمتریش لەسەر ئاگرە، مادە پێویستەکانیش لە دەست نایات. قسەکانەوە چایەکیش ئامادە کەم دکتۆر وەنیە؟ عەیبی نیە هەر چاکە چاکە. هەر چاکە چاکە. جا با بێینەوە سەر خواردنە خێراکان. ئەمە تەریقەی حازرکردنەکەی. دوای ئەوە ئەی پێکهاتەکانی چییە؟ باشە. خۆی ئەم پێکهاتانە کێشەیە. کێشە گەورەکە ئەمانە بۆمان دروست ئەکا. ئێمە وەک وتم لە بیدایەتا چەوری ناتەندروست، شەکرێکی زۆر، خوێیەکی زۆر. ئەم سیانە بەسە بۆ ئەوەی من بڵێم ئەم خواردنە ناتەندروستە. باشە چەوریە ناتەندروستەکان چین؟ ئێمە دوو جۆر چەوریمان هەیە. چەوریەکمان هەیە چەوری باشە کە چەوریە ڕوەکیە شلەکانە. ئای وەڵای پێویستم بەوەیە ببورە قسەکەشم بە دکتۆر بڕی ئەبێ ئاو ئاگرم بۆ چاکەی بۆی چای بخەینە سەر. چاکە زۆر زوو پێگا خەمە نەبێ دارەکەی باشە ئەمە وابزانم تۆزێ پەستانەوێ دکتۆر ئێستا ڕێک باسی ئەو بابەتەی ئەکرد وانیە دکتۆر؟ مەبەستم ئەو پەستانە نەبوو پەستانی مەسەلەن گۆشت کە ئەکوڵێ. ئاری دوای ئەوە بچۆ ئاگرەمان بۆ چاکە. تۆ بابەتەکە باسی کوڵانی گۆشتت کرد. بەڵێ بەڵێ بەڵێ. وتم مەسەن لە ژێر پەستانا مەنجەڵی بوخار و ئانە کە بەکارێنرێ ئەوە باشترە لەوەی کە تۆ بۆ 10 سەعات بۆ 12 سەعات گۆشتەکە بخەیتە سەر ئاگر بتەوێ زۆر بە باشی بکوڵێ لەوانەیە بڕێکی زۆر لە مادە پێویستە زەرورەکانی ناو گۆشتەکە لە دەست با لەو حاڵەتە بۆیە کەمتر لەسەر ئاگر بێ و باشتر بکوڵێ ئەوە باشترە. ئێ باش بەڵێ. دکتۆر ئێمە وەکو کورد لە کوێی خواردنە خێراکانای یانی بۆ نمونە هەمبەرگرێک کە لە هامبۆرگی ئەڵمانیاوە پەیدا ئەبێ ئەچێت لە ئەمریکا گەشە ئەکا ئێستا لە کوردستانەوە تا ئێمە بەکاری ئەهێنین یانی ئێمە تەنها بەکاربەرێکی بەکاربەرین یان بەکاربەرێکی هۆشیاری بەکاربەرین؟ پرسیارەکەم ڕوونە؟ ڕوونە زۆریش ڕوونە. بەداخەوە ئەوە تایبەت نییە تەنها بە کورد، خواردنە خێراکان چۆتە ناو هەموو نەتەوەیەکەوە و بەڕاستیش زۆر زۆر زیادی کردووە بەکارهێنان و ئیسفادەکردن لەم خواردنانە، سوود وەرگرتن لەم خواردنانە. ئێمە ناتوانین بڵێین تەنها کورد بیبەستینەوە بە کوردەوە. باشە. تۆ وەک وتت لە هامبۆرگەوە هاتووە و وردە وردە گەشەی کردووە بەم وڵاتانەیا ڕۆشتووە یا پیسایەک لە ئیتالیاوە هاتووە ئێستا لە یابان خەڵک ئەیخوات. یانی ئەمە عیلاقەی بەوە نییە بەڵام ئێمە گرنگە هوشیاری بڵاو بکەینەوە لەسەر ئەم خواردنانە. ناتوانین تۆ ڕێگە بگری لەوەی کە کەسێک هەمبەرگر بخوا یا پیزا بخوا یان بێتە ناو وڵاتەکەوە یا کەسێک دایبنێت. بڕاندی عالەمی هەیە لەسەر ئەم بابەتانە یانی لە هەموو وڵاتەکانا شوێنیان هەیە. گرنگ ئەوەیە تۆ شتی خۆت بڵێ ها یانی تەنها بەلاغەکە لەسەر تۆیە. ڕاستە. شتی خۆت بڵێ و محاوەلە بکەیت یانی بیگونجێنی لەگەڵ ستایلی ژیانی خەڵکا بە کوردەکەی بە کەمترین زیان لێی دەرچیت. باشە ئەکرێ ئێمە ئەم خواردنانەش بخۆین بۆ نا؟ تامێکی خۆشیان هەیە لەوانەیە هەموومان حەزمان لێ بێ لەوانەیە مەسەلەن. ئەی چۆن بە کەمترین زیان لێی دەرچین دکتۆر؟ کێشەکە ئەوەیە خەڵکێک هەیە سێ ژەمەکە ئەمانە ئەخوا خەڵکێک هەیە هەموو ڕۆژێک هەر ئەمە ئەخوا تۆ ئەتوانی مەسەلەن هەفتەی جارێ دوو هەفتە جارێ بڕێکی کەم لەمە بخۆی نەوەڵا ئەگەر خواردت با مەسەلەن بتوانی خۆت لە ماڵەوە حازری کەی ئاگات لێ ئەزانی چ ڕۆنێک بەکارەهێنی ئەزانی چ جۆرە هەویرێک بەکارەهێنی. ئەگەر مەسەلەن لە ماڵەوەش نەبوو لە دەرەوە بوو لە شوێنێک بوو مەسەلەن لەگەڵیا ئەم سەوزەوات و زەڵاتە و شتانە بخۆی هەنێک لە زیانەکەی کەم کاتەوە هەنێک لە ئەو موشکیلانەی کە دروست ئەبێت هەندێکی کەم بکاتەوە بۆمان ئەوە زۆر زۆر باشە ئێمە ئەگەر مەجال بین بە لەشی خۆمان لەشی خۆمان زۆر باشە زۆر ئازایە زۆر وریایە ئەتوانێت با بڵێین خۆی پاک کاتەوە لە ژەهر بەڵام ئێمە جاری وایە کاتی ناینێ مەجالی ناینێ ئەم ژەم لەسەر ئەو ژەم ئەم ژەم لەسەر ئەو ژەم موشکیلەکە لەوێوە دروست دەبێت. باشە دکتۆر زۆر کات باس لەوە ئەکرێ زۆر خواردنی ئەم خواردنە خێرایانە هۆکارێکی سەرەکیە بۆ قەڵەوی بۆچی خواردنی خێرا پەیوەندی بە قەڵەویەوە چیە ئەمە؟ ئەی بۆ ئەو خواردنە کوردیەی کە خۆمان هەمانە برنج و شلە و گۆشت و مریشک و ئەم بابەتانە بۆچی زۆرتر باسی خواردنە خێراکان ئەکرێ وەک لەمانە؟ تەبعەن هەموو خواردنێک کە زیادەڕەوی تیا بکرێ کە پێکهاتەکەی پێکهاتەیەکی تەندروست نەبێ ئەبێتە هۆی قەڵەوی ئەگەر زیادەڕەوی تیا بکرێ جا چ خواردنەکە خۆی لە ئەساسا تەندروست بێت یان لە ئەساسا ناتەندروست بێت بەڵام خواردنە خێراکان بۆ زیاتر ئەبێتە هۆی قەڵەوی لەبەرئەوەی تۆ زۆرتری لێ ئەخۆیت باشە زوو زوو ئەیخۆیت و حەزێکت تیا دروست ئەبێ کە وات لێکات دووبارە بیخۆیتەوە هەنێک مادەی تیایە. تامی دەستکرد، بۆنی دەستکرد، ئەمانە ڕاتئەکێشێت، ئەمە دوو. سێمینی وەک باسم کرد چەورییەکی زۆری تیایە، ئەم خواردنە خێرایانە چەوری و شەکرێکی زۆری تیایە کە وای لێ ئەکا کالۆرییەکی زۆری هەبێت. هەر خواردنێک کالۆری بەرز بوو، وزەی زۆر بوو، وا لە من ئەکا کە قەڵەو بم، چونکە ناتوانم بیسووتێنم. من ئەگەر ڕۆژانە پێویستم بە 2000، 2500 کالۆری بێ، لەوانەیە. ببورە هەمبەرگر هەیە هەر خۆی بە تەنیا 3000 کالۆریە ئێ تۆ وەرە کۆلایەکی لەگەڵ ئەخۆی جاری وا هەیە زەڵاتەیەک ئەخۆی دوای چتە دەرەوە شیرینیەک ئەخۆی وردە وردە نزیکە بیتەوە لە 4000 و 5000 کالۆری باش لەبەرئەوە تەبیعیە ئەمە قەڵەومان بکات زۆر ئاساییە و زیاتریش لە خواردنەکانی کە قەڵەومان بکات. ئینجا باشە ئەوە باسی ئەوەت کرد وتت ئەمانە ئەو 2000 کالۆری 3000 کالۆری خوا ئاری تۆ قسەش ئەکەی چایەکەو تەرتیب کرد دکتۆر حەزی لە چایەکە. دکتۆر حەزی لە چایە. ئێ لێ پرسیارەکە لە دکتۆریش بکە ئاری. ئێ دکتۆر باسی ئەوەت کرد ئێستا ئێمە بۆ ئەم هەمبەرگرە ئەمە گۆشتی سافیە. گۆشتی سافیە. سافی فرێشە ئەمە نوکتەیەکی باشە. باشە. باش. لە بری سەمونی گەنم سەمونی جۆمان هێناوە. بەڵێ. باشە. لە بری ئەو مایونس کە یەکێکە لەو سۆسانەی کە من دڵنیام زۆر زۆر پێتا جەنابیشتان ئەزانن کاریگەری زۆری هەیە لەسەر قەڵەوی ئەوانە ئێمە بۆ خۆمان سۆسەکە دروست دەکەین بۆ نمونە ئەوەی کە هێناومانە ماستە ئەمە خەیارسۆرە زەیتی زەیتونە و ئەمەشیان پێم وابێت زەیتی زەیتونەمان بۆ نییە؟ ئەمبەیە زەردەچوو ئەمبەیە. زەیتی زەیتونەکە بۆچی بەکارێنین وابزانم؟ دکتۆر ئەو زەیتی زەیتونەمان بەکارهێناوەی کە گەرم ئەکرێ بەڵێ بەڵێ بەڵام هەر ئاوا تایبەتە بە گەرم کردن. بەڵێ ئەها هەر سەرەکەوچیەکی ئاوە پێمان چەور کردووە ئەوە ئەگینا ڕۆن و ئەوانەی ئەمە ئەوەیە کە من ئەمەوێ بیڵێم تۆ ئەتوانیت یانی ئەتوانی فاست فودەکان بە دەستی خۆت بە دەستی خۆت ئا تەندروستی کەی بەس من ئەڵێم هەموو ڕۆژێک نەبێ یانی ئێستا ئەگەر تۆ بە من بڵێ هەموو ڕۆژێ گۆشتی سوور بخۆم ئەگەر گۆشتە سوورەکە تەندروستترین گۆشت بێت فرێشترین گۆشت بێت باشترین گۆشت بێ بەڵام هەموو ڕۆژێ هەر باش نییە تێگەیەم ڵێم چی یانی خۆی ئەساسی مەوزوعەکە کێشەی تیایە ئەگینا ئەمانەی کە وتت زۆر زۆر باشە یانی زۆر فەرقەکە مەوزوعەکە زۆر زۆر ئەگۆڕێ تۆ لە جیاتیەوەی پەنیرێکی چیدەری بکەیتە سەر و کالۆریەکە زۆر زۆر زیاتر بێ یا ئەو قارچک و تەرتیباتەی کە لەناو ڕۆنێکی زۆرا سوور کراوەتەوە یا لەوانەیە ڕێژەیەکی زۆری گۆشتەکە چەوری بێ هەر خۆی لە ئەسڵا ئەوەش کێشەیە ئێستا تۆ گۆشتێکی ساخت هێناوە گۆشتێکی باشت هێناوە ئەمانە هەمووی point ی باشن باش یانی من ئەڵێم ئەگەر بخورێت ئاوا بخورێت. باشە دکتۆر بۆچی پەنجەی تۆمەتەکە بەتایبەتی لە نەخۆشی دڵە توشبوونی مرۆڤ بە نەخۆشەکانی دڵ بۆ فاست فود درێژە کرا یانی ئێمە سەدان بابەتمان لە نێو بەرنامەکە خوێندوتەوە ئەڵێ خواردنە خێراکان کاریگەریان هەیە لەسەر دروستبوونی نەخۆشەکانی دڵ بەڵێ. هەر بەڕاستی ئەم تۆمەتە باشە وایە؟ ئەمە ئەمە تۆمەت نییە ئەمە یان ساغ ساغ قەڵەوێکە بۆتەوە ساغ ئەمە بۆتەوە ساغ بۆتەوە ئەمە تۆمەت نییە ساغ بۆتەوە لەبەر چی لەبەرئەوەی ئێمە کاتێک کە قسە ئەکەین لێرە ئەبێ بەڵگەمان هەبێ بەڵگەی زانستیمان هەبێ چۆن بێگومان. مامۆستایەکی ئایینی دێت قسە ئەکا ئەڵێ من بەڵگەکەم مەسەلەن قورئانە نازانم حەدیسە فڵان حەدیسە هێنێ فڵان بەڵگەی زانستی زۆر بەقوەتمان هەیە ئێمە کە ئەم خۆراکە خێرایانە لینکن بە زۆر نەخۆشیەوە ڕەبتیان هەیە بە زۆر نەخۆشیەوە یانی ئەکرێ یەکێک بن لە هۆکارە تۆخەکانی زۆر نەخۆشی یەکێک لەوانە قەڵەویە کە باسمان کرد چۆن چۆنی ئەبێ یەکێک لەوانە جۆری دووەمی شەکرەیە باشە یەکێک لەوانە بەرزە فشاری خوێنە یەکێک لەوانە نەخۆشییەکانی دڵ و بۆریەکانی خوێنە هەندێ جار ئەگەر زۆر بەکار بێنرێ بینراوە کە ئەمە یانی نەبێت بە شتێک کە زۆر ئەوە بێت هەندێ جار بینراوە کە لینکە بە هەندێک لۆ لە شێرپەنجەکانیشەوە باشە بۆچی ئەم خواردنە خێرایانە وەگوتم ئەساسی بابەتەکە ئەو سێشتەیە ئەو سێخ ئەو شەکر و ڕۆنی ناتەندروست و خوێی زۆریان تیایە کە ئەمانە زۆر بوو لە هەر خۆراکێکا وا لە ئێمە کە لەشمان بکەوێتە حاڵەتێکەوە کە پێوترێ oxidative stress یانی لەش ئەکەوێتە حاڵەتێکی ئیلتیهابیەوە inflammation ەوە زۆربەی زۆری نەخۆشیەکانی سەردەم ڕەگ و ڕیشەیەکی ئیلتیهابیان هەیە ڕەگ و ڕیشەیەکی هەوکردنیان هەیە هەر بە شەکرەی جۆری دووەوە حەتا شێرپەنجەش یەکێکە لەو نەخۆشیانەی کە ڕەگ و ڕیشەیەکی ئیلتیهابی هەیە، ئەگەر من بە موعەدەلی ئەوە زۆر بێ لە لەشما لەوانەیە لە مەترسی ئەوەیا بم لە موستەقبەلا تووشی جۆرەها بە تایبەتیش ئەو جۆرانەی کە عیلاقەیان بە جۆگەی هەرسەوە هەیە شێرپەنجە ببم. ڕاست. باشە دکتۆر ئەم خواردنە خێرایانە زۆر کات مناڵیش حەز و خواستێکی زۆری هەیە بۆ بەکارهێنان و خواردنی ئەم خواردنە خێرایانە بە تایبەتتر بۆ مناڵ چ زیانێکی تەندروستی هەیە و هەروەها چۆن بتوانین زیانەکانیش لای مناڵ کەم بکەینەوە بۆ مناڵ. وەڵا دکتۆر شتێکی کەش کەڵەکەی نەکەین ئەم پرسیارانە بۆچی یانی وای لێکا وەکو هاڵێک گوڵە بەڕۆژە حەزلێتی. حەزێک لێتی دووبارە بیخۆیتەوە یانی ئەم خواردنە خێرانە ئەوە چییە نهێنی ئەوە چییە؟ کار لەسەر یانی حەز و زەوق و. وەرە دکتۆر گیان وەرە لای منەوە. ئەوە ئەو شوێنەی کە تام ئەکات کار لەسەر ئەوە ئەکا. ئەمانە لانە پێم وابێ ئەڵێن شتراوەتەوە بەس تۆش هەر بەس زۆربەیان وەڵای ماددەی ئەوە شیان تیایە تۆزێ کە یەک دوو مێشی پێوە بووە MSG ە. بۆ هێشتمەوە. باشە. ئەم MSG ە یانی سەیرکە مێشکی ئێمە ڕاستە ئاقڵە مێشکە بەڵام زۆر بە ئاسانی هەڵەخڵەتێت. باشە. ئەمانە هەڵیەخڵەتێنێ مێشک هەڵەخڵەتێنێ وا هەستەکا ئەم خواردنە تەندروستە بۆ لەش داوای ئەکاتەوە باشە و سەنتەر سەنتەرە لە ناو مێشکیشا کۆمەڵێک سەنتەر یعنی کۆمەڵێک شوێن هەیە کە بەم خواردنانە کە وەک وتم هەمش لەلایەکەوە شەکری تایە شەکرێکی زۆری تایە شەرت نییە لەمەیا بێ لەوانەیە لەناو ئەو سەمونی هەمبەرگری کە ئامادەکرێ خودی خۆی هەر جگە لەوەی کە ئاردەکەی سپیە شەکریشی تێکرێت ڕاستە. جگە لەوە تۆ تەنها خواردنە خێراکان بریتی نیە لە خواردن خواردنەوەکانیشن یانی تۆ دایم کۆلای لەگەڵ خۆی دایم ئەوە ینی بەبێ ئەوە نابێت لەبەرەوە کار لەسەر مێشکەکە کار لەسەر ئیدمان بوونی مێشکەکە خۆشمانەڵێ ئەو بۆچی شتە خراپەکان خۆشە یعنی ڕێک ئەو چێ ئەو پێناسەیە بۆ خواردن هەستەکەم دکتۆر زۆر ڕاست بێ بەڵام لە ڕووە تەندروستیەکەوە وەڵی وایە بەڵام بەڵام وەک وتم یانی لەشی ئێمە زۆر بە ئاسانی ڕادێت لەگەڵ شتە یانی تۆ هەر بەزان پشتە داغ وەرە پێش مەسەرەن کەسێکە بۆچی فێری جگەرە ئەبین ئێمە؟ بۆچی بۆچی خەڵک فێری ماددە هۆشبەرەکان ئەبێ؟ بۆچی فێری ئەلکهول ئەبین؟ لەبەر لەشی ئێمە زۆر ئاسانە موئەهەلە بۆی کە تۆ کە ڕای بێنی لەسەر شتێک ڕادێت داوای ئەکاتەوە لەبەرئەوە بە لایەنەکەی تریشا ڕاستە یانی تۆ گەر ئیش لەسەر ئەوە بکەی خۆت ڕابێنی لەسەر خواردنە تەندروستەکان بەڵام بەڕاستی بە ئاسانی ڕادێت یانی شتەکە قورس نییە. زۆر ڕاستە. دکتۆر خواردنی تەندروست وەک چی؟ چ خواردنێک زۆر تەندروستە ئێمە ئاساییە ئەگەر زیادەڕەویشی تیا بکەین؟ ئاسایە گەر زیادەڕەویشی تیا بکەین تەبعەن ئەمانەی کە لەبەردەستی ئێمەیە هەر هەمووی تەندروستە سەوزەواتەکان ئەمە هەمووی سەوزەواتە ئیتر تەماتە و پیاز و کەرەوز و کاهۆکە و زۆر شتی تریش ئەگرێتەوە تەنانەت ئەوانەشی کە ئەکرێ بە شلە وەکو کوولەکە و بامیە و باینجان و ئەمە یەکێکن لەو خواردنانەی کە بەڕاستی نەک ئەوەی کە ئاساییە بیخۆین بگرە زەرورە پێویستە لەشی ئێمە پێویستی پێیەتی لەبەرئەوەی تەبعەن لەگەڵ میوەکانیشا باشە میوە و سەوزە دایمەی خوا لە هەموو guideline ەکانا لە هەموو سەرچاوە پزیشکیەکانا لە هەموو سەرچاوەکانی خۆراکا گڵۆپی سەوزیان بۆ هەڵکراوە بگرە بە پێویستیش دانراوە باشە یانی ئەو oxidative stress ەی کە وتم لە نەتیجەی خواردنی ئەمانەوە دروست دەبێ ئەمانە خۆیان شتێکیان تیا پێوترێ antioxidant یانی دژی ئەوە ئیش ئەکا دژی دروست بوونی خانەی شێرپەنجەیی دژی دروست بوونی ئیلتیهاب دژی دروست بوونی زۆر شت ئیتر کە تۆ ئیلتیهاب لە لەشتا نەما پێستت جوان ئەبێت با بڵێین ڕوون ئەبێتەوە دواتر پیر بوون کەم ئەبێتەوە دواتر نەخۆشیەکان درەنگتر تۆ بەرەو ڕووی نەخۆشی ئەڕۆی ئەمە میوە و سەوزەکان دواتر ئێمە پێویستمان بە دوو شتی زۆر زۆر سەرەکیە کە کاربۆیدرات و پرۆتینە تەبعەن میوە و سەوزەکان ئەتوانین بڵێین بەشێکن لە کاربۆیدراتیش بەڵام پێویستمان بە کاربۆیدراتی تریش هەیە و وەکو وزە ئێمە بەکاری بێنین وەکو ئەو نانە بۆرەی کە لەویایە باش شتێکی زۆر زۆر باشە وەکو با بڵێین مادام دکتۆر باسی نانە بۆرەکەی کرد لانە یان سەمونەکەشی تر وردە وردە پێگەیشتووە و دەمێکە لەوەش ببە زیاتر ببرژێ پێمان بێ بەهاکەی هەر لەدەستە. ئارەوەڵا نابێ زۆر بسوتێ. باشە دکتۆر قسەکەشم پێ بڕیت ببورە یەک شت باس کرد لەوەیە من بۆیە حەزم کرد ئەو پرسیارەش بکەم. کەواتە ئەگەر تۆ ڕێنمایەک بی بە بینەرەکانمان ئەوانەی کە ئێستا ئێمە بینن و حەزیان لە fast food ە و ناتوانێ ستایلی ژیانی وایە چی بکا مەسەلەن بەیانی ئەچێ بۆ ئیش فریای نان خواردن ناکەوێ نیوەڕۆیە هەر ناتوانێ ئێوارەیە تۆ هیلاکە ئەڵێ بەخوا ناچارم fast بخۆم ستایلەکە وای لێهاتووە ئەمریکیەکانیش پێم وابێ زۆر ئەم خاڵەیان کردووە بە جەوهەری بابەتەکەیان بەس ڕێنمایی تۆ چیە ئەگەر من بچمە کافتریایەک ڕیستۆرانتێک داوای خواردنێکی fast food بکەم چی بۆ ئیزافە نەکەم بۆی ئەوەنە کالورەکەی زیاد کەم یانی ئەوەنە بەرەو لایە زیان بەخشەکە بیبەم بەڵێ تۆزە تەوازنێکی بۆ ڕابگرم. ئەکەوێتە سەرەوەی تۆ تۆ چی ئەخۆی مەسەن ئەگەر قەرارە هەمبەرگر بخۆی ئێستا گەر بۆم هەمبەرگری کە لێرە بۆ هەمبەرگری کە ئەم شێوازەی کە ئەوە ئەیڵێن زۆر شتێکی باشە یەکەم شت یەکەم شت دانێکی بچووک بخۆی زۆر گەورە نەبێت ئەمە باشە پێشەکی زەڵاتەیەکت هەبێ ئاوا زەڵاتێکی وا بخۆی پێش ئەوەی دەست بکەی بە خواردنەکە. ئەم قەبارەیە باشە؟ ئەمە باشە عەیبی نییە. باشە ئەمە جۆر بەس دەنکی گوڵەبەڕۆژەی تیایە ئەمانە لە ڕووی ئەمە لە ڕووی تەندروستیەوە باشە بەڵام کالۆریەکەی زیاد دەکا و واشەکا تۆ زوو تێر بیت ئاسانترە ئەمە باشترە واتە باشە واتە تۆ یەک دەبە یەک دانە تێر ئەبیت لەبەرئەوەی خودی خۆی ئەم سەمونە ئەگەر ببێ هەم بەرگریش بی خۆی تێر دەکات ئێستا. باشە بەس ئاری ها چونکە قەت نەیکردوە دکتۆر. ئەبێ لە پێشا. ئای ئەبێ لە پێشا ئەمانەی. ئێمە یەکەم جار چاومان بەلای گۆشتەکە. نا نا ئەبێ یەکەم جار ئەو ئەو تەسەلسولەش زۆر مهمە. وانیە دکتۆر تەنانەت لە خواردنەکانی خۆشمانا مەسەن تۆ کە ئەچینە سەر سفرە خەڵکی خۆمان بەس یەک یەکەم شت برنجەکە ئەبینێ. ئەو هەموو زەڵاتەیە ئەو هەموو سەوزەیە ئەو هەموو شتە. لە پێشا دەست کە بەوانە وردە وردە. بۆ گۆشتەکە چووم. یەکەم شت برنجەکە. تەسەلسول زۆر گرنگە بەڵێ. ئێستا ئێمە لە بری کەچەپ و مایونیز و ئەم بابەتانە کە ڕەنگە ئەوە بە شێوازێکی تەندروست ئامادە نەکرابێ ئێمە ماستمان هێنا و خۆمان سۆسێکی پێ دروست دەکەین. یانی لەناو خواردنەکانە کە زەرورە بۆ لەشی ئێمە و کە پێویستە لە قاپی ڕۆژانەمانا بێ یەکێک لەوانە شیرەمەنیەکانە. شیرەمەنیەکان کە جۆرە کەم چەورەکەی بێت زۆر زەرورە و پێویستە بۆ لەشی ئێمە هەم پڕۆتینێکی باشی تیایە هەم کاربۆهیدراتیش تیایە سەرچاوەی وزەیە هەم سەرچاوەیەکی باشی کالیسیۆم و کۆمەڵێک کانزای زۆر باشە کە پێویستە بۆ ئێسقان و بۆ با بڵێن تەندروستی ئێمە بەگشتی کە بمانەوێ باسی کەین زۆر ئەڕوە یەکێکی تر لەو شتانە پڕۆتینەکانە کە مەسەلەن سەرچاوەکەی هەم ڕۆکیمان هەیە هەم ئاژەڵیمان هەیە ئەکرێ مەسەلەن لە چەرەس و لە پاقلەمەنیەوە وەری بگرم ئەکرێت لە شیرەمەنیەوە وەری بگرم ئەکرێت لە گۆشت و مریشک و ماسی و ئەمانەوە وەری بگرم و دوایەوەش وەک وتم کاربۆهیدراتەکانیش ئەگەر لە جۆرە بۆرەکەی بێت جۆرە تەواوەکەی بێ پێڵێن whole grain whole grain یعنی چی؟ Whole grain یانی هیچی لێ فڕە نەیرێ مەسەلەن بۆ نمونە ئەم ئاردە نەکرێ بە ئاردێکی سفر و کەپەکەکەی و هەموو شتەکەی لێ فڕە بیرێ خۆی بە هەموو ئەو شتانەوە سوودی هەیە. جا ئیستا ئەمە ئێمە هەمبەرگێکی تەندروست ئامادە بوو. بەڵێ. ئەمە پیازیشمان تێ کردوە ڕەنگ ئیتر ئەو کەسانەی کە حەزیان لە پیاز نیە توانن ڕەغبەتی خۆیە نەیخۆن وەنیە؟ باشە. دکتۆر بەڕای تۆ بۆ نمونە لەگەڵ ئەو گۆشتەیە ڕەنگە ئەگەر شێوازی ئامادەکردنەکەشی تەندروست نەبووبێ بەڵام تۆ سەوزەکان زۆر بخەیتە ناو ئەو لەفەی کە هەتا تا چەند کاریگەری نەرێنیەکانی کەمترەکاتەوە. کاریگەری نەرێنی زۆر کەمەکاتەوە زۆر زۆر سوودی ئەبێت. بیخەرە سەر قاپێک لەوانە بە هاوکارانم بتوانن وەریگرن و دکتۆر ئەگەر پێ خۆشە بیخۆی ئازادی لە باشە. باشە. بەڵێ یانی دایمەن ئێمە کە باسی قاپی ڕۆژانی تەندروست دەکەین بەشێکی زۆری سەوزەوات بێ ینی تقریبا نزیکە لە نیوەیەوە نیوەی قاپەکەمان ئەبێ سەوزەوات بێ باشترە سەوزەوات بێ بۆچی ینی دووسێ خاڵی زۆر گرنگەیە لە سەوزەواتە کە ئێمە وامان لێکا ئیجبار بین کە بەکاری بێنین یەکەم شت ئەو ڕێژە زۆرەی کە لە لە ڕیشاڵ کە تیایەتی کە بۆ جۆگەی هەرسمان و بۆ زۆر نەخۆشی تریش کە ئەمڕۆ سەلمێنراوە یانی ڕێگری کردن لە نەخۆشیەکانی دڵ و زۆربەی زۆری نەخۆشیەکان شەکرە و قەڵەوی و ئەوانە زۆر ئیسفادەی هەیە وامان لێ کات کەمتر بخۆین کە لە پێشا بەو سەوزەواتە دەستمان پێکرد وا کات تۆ زووتر تێر بخۆی ئەمە دوو سێمینی ئەگەر خواردنەکە خواردنێکی ناتەندروستیش بێ بە ناچاری خواردبێتت کە هیچ خواردنێکی کە نەبێت لەوێ، ئەم سەوزەواتە وا ئەکات ڕێژەیەک لەو ناتەندروستیەی کەم بێتەوە، ڕێژەیەک لەو زیانەی کەم بێتەوە، تەقریبەن ناڵێین cancel ی ئەکاتەوە بەڵام یانی وا ئەکا وەکو ئەوە نیە کە تۆ بە تەنها هەر ئەوە بخۆی. باش دکتۆر بە پێی نەخۆشی ئەبێ ئێمە پەنا نەبەینە بەر خواردنی fast food یان بیخۆین بە پێی نەخۆشی بۆ نمونە یەکێک نەخۆشی دڵی هەیە یەکێک نەخۆشی شەکرەی هەیە یەکێک نەخۆشیەکی درێژخایەنی هەیە بەرزی فشاری خوێنی جا وەڵا قوربان ئەو شتانەی کە من وتم هەمووی بۆ هەمووی بۆ بۆ درێژخایەنەکە نا هەمووی بۆ کەسی ساغ بوو ساغ بوو بۆ نەخۆش هەمووی شتی تایبەتە هەمووی هەمووی ئەبێ بە پێی ڕێنمایی ئەو پسپۆڕەی کە لەلایەتی ئیتر جا پزیشکی عیلاجەکەیەتی یا پسپۆڕی کلینیکی خۆراکە هەر کەسێکی تر هەیە کە ئەبێ بە پێی ڕێنمایی ئەوان ئەبێ بەرنامەی تایبەتیان هەبێ یانی کەسێک کە نەخۆشی دڵی هەیە جیاوازە لەوەی کە کەسێک نەخۆشی دڵی نەبێ ئەو چەنێک خوێ بخوا ئەم چەنێک نەخوا ئەم پۆتاسیۆمی چەند بێ ئەم پۆتاسیۆمی چەند بێت خواردنەکەی ئەم تا چەند چەور بێ ڕێگە پێدراوە تا چەند چەور بێ ڕێگە پێدراو نییە یان ئەوەی کە نەخۆشی شەکرەی هەیە یان مامسا ئەوەی کە با بڵێن قەڵەوە و لەسەر ڕێجیمێکی تایبەتە ئێمە ئەم قسانەی کردمان هیچی بۆ ئەوان نییە ئەوان بە تەواوی ئەبێ پابەند بن بەو ڕێنمایانەی کە پسپۆڕەکانی خۆیان ئەیانیاتێ. باشە باشە. دکتۆر شتێکی تر هەیە هەڵگرتنی ئەم خواردنە خێرایانە بۆ نمونە من لە ماڵەوە ئەگەر هەمبەرگر ئامادە بکەم دوسێ هەمبەرگر زیابێت تا چەندێک بمێنێتەوە ئاساییە من ئەتوانم بەکاری بێنمەوە؟ بەڕاستی بابەتی هەڵگرتن هەرچەنە یانی ئەوە ئەو کەسانەی کە زۆر کات fast food ەکان گەرماو گەرم ئەو کەسانەی کە لە food technology زیاتر ئیشەکەن زیاتر شارەزایان بابەتەن بەڵام بابەتی خواردن هەڵگرتن هەر خواردنێک process کرابێ واتە نیوە حازر کرابێت باش نییە هەڵبگیرێت و process ینی هەڵبگیرێ ئەگەر هەمبەرگرەکە کاڵە هەم باڵێن هیچ کوڵاوێکی تیانە هیچ برژاوێکی تیانە ئاسایی ئەکرێ بخرێتە freezer ەوە بەڵام ئا وەک چۆن ئەڵێ as soon as possible لە زووترین کاتا بەکار بێنرێت باشترە. باش باشە دکتۆر خواردنە لە قوتونراوەکان بەڵێ. خۆ ئەمەش بەشێکن لە خواردنی خێرا وانیە؟ مەسەلەن ماسی لە قوتوایە زۆر بابەتی تر لە قوتوایە ئەمانە خۆ هەندێکیان کوڵێنراویشن. بەڵێ ئەوە ئەوە یەکێکە ئەوە ئەوانە ئەسڵەن ئەکرێ خراپتریش بن ئەوەی کە. ئەوەی کە نیوە ئامادە کراوە یا کوڵێنراوە یا با بڵێن بۆ نمونە بۆچی من ئەڵێم مەعکەرۆنی باشە قەی ناکا تا حەدێک بەڵام با بڵێن ببورە ئەندۆمی باش نییە لەبەرچی لەبەرەوەی ئەم سوور ئەکرێتەوە ئەکوڵێنرێ ینی بە بەتەواوی نەکرێ ڕق ئەکرێ دوایی وشکەکرێتەوە دوای ئەکرێتە ناو کیسەوە دووبارە من و تۆ ئەیکوڵێنینەوە بەڵام ماکەرۆنیەکە ڕەنگە وا نەبێ ئامادە ئەکرێت و تۆ یەک جار ئەیکوڵێنی یا با بڵێن ئەو گۆشتانەی کە process کراون گۆشتی process کراو وەکو سۆسج و وەکو ئەوانە ئەکوڵێنرێن بە تەواوەتی ئەکوڵێنرێن تۆ بە کاڵی ئەتوانی بیخۆی باشە باشە ئەمانە کە بۆ ماوەیەکی دوور و درێژ هەڵەگیرێن ماددەی زۆر ترسناک دروست ئەکەن و بە تایبەتیش لینکن بە زۆربەی زۆری نەخۆشیەکانی شێرپەنجەوە. باشە. زۆر focus ت کردە سەر ئەندۆمی ئەندۆمی زۆر باس ئەکرێت زۆر باسی ئەوە ئەکرێت کاریگەریکی زۆر خراپی هەیە لەسەر تەندروستی ڕێنمایی تۆ چییە بۆ یانی بەڕاستی بۆ ئەم چاوقایمێتیە چیە کە سوور ئەزانین زۆر زۆر مادەی خراپ و چوزانم پێکهاتەی خراپی تێدایە بەڵام هەر ئەخورێ ئەسە مناڵ وەکو چپزی لێ کردووە. بەتەئکید ئەوە کێشەکەیە ئەگینا ئەمی تر تا حەدێک مەسەلەن وەک وتم دوو هەفتە جارێک هەفتەی جارێک تا ڕادەیەک من کێشەم نیە. دکتۆر گیان بەدەم قسەکانتەوە توانی چایەکەش بخۆی. چای بێ شەکرە خۆیە بە شەکرە. شەکری تێکەین؟ عەیبی نیە دەستە خۆش بێ. کەوچکمان هەر تێکرۆتنەوە. دەستە خۆش بێ بۆ جەنابت. دەست خۆش. ئاری بۆ بێنم بۆ تۆش؟ ئەوەی کە باسەکرێ ئەو زوو زوو خواردنە کێشەیە. باش. ئەوەی کە دایم وەکو جپس و چەرەس بە دەستمانەوە بێ و خەریک بین بیخۆین. بابەتەکە ئەوەیە یانی وەک وتم ئەمانە کۆمەڵێک مەوادیان تێ ئەکرێت کە تۆ ڕادەی لەگەڵیا لەشی تۆ دا وەکو ئیدمان ئیدمانە بی لەسەری. وەکو جگەرە چۆن ئەڵێن نیکۆتینی تایە نیکۆتین زۆر بالضبط بێوەی پەیوەستە بی بەڵام ئەمانیش وان تەقریبی بالضبط ڕێک وایە. یانی پێت وایە سیاسەتێکیش لە پشت ئەو کۆمپانیایانەوە هەیە لە بەرهەمهێنانی؟ یانی ئەزانی چی خۆی هەدەف موهیمە هەندێک کۆ من نازانم چ کۆمپانیایەک ئەڵێی تۆ یان هەر کۆمپانیایەک بێ کێشەمان نییە ئەوە بەڵام عادەتەن کۆمپانیا هەدەفی income ە هەدەفی بەدەستهێنانی پارەیە. قسەکەش لە دەم تا بەشە کرد ئەڵێ تاکە میللەتین لە پلەی گەرمای پەنجایە چا ئەخۆین. لەبەردەم ئاگرا و لە هاویناوە. جا بەس خۆی ئەبوایە ئێوە هەمبەرگرەکەشتان بخواردایە ئینجا چایەکەتان بخواردایەتەوە نیە؟ هەمبەرگرەکە خۆی ئەزانی چی هەمبەرگر کە لە ڕێستۆرانیشی ژێ خۆی بێ. ئەبێ دەمی بۆ بکەیتەوە. ئەمانە دەمووی چەور بێ و. باشە. بەڵێ. باشە. بە جدی دکتۆر ئەمە کاریگەری هەیە خۆ تۆ وەکو چی؟ پۆڕەکەتان ئاوا لەم گەرمایە چا بخۆی ئەوەی دی گەرممان ناکاتەوە؟ خواردنێکی گەرمە ئیتر گەرم لە گەرمایە خۆ یانی هەر هەر خواردنەوەی گەرم بێ لەبەر ئەی گەرمایە دکتۆر خۆش نییە. هەر پرسیارێک تر لەسەر چا ئەگەر تۆ خواردنێکی زۆر بە سوودت خواردبێ بەڵێ. ئایا بە دوایە ئەگەر چا بخۆیتەوە ئەو بەها خۆراکی کە لە خواردنەکەیا هەبووە لە دەستیەیە؟ بە چەوریەکەی ئەتوێنێتەوە. ئەمەی کە ئەوەی کە ئەوترێت بەڕاستی هیچی یانی بەڵگەی بەقوەتی لەسەر نییە کە تۆ چایەک بخۆی ئەڵێم چایە سفری ئەکاتەوە وەڵا ئیسفادە لە خواردنەکە نەکرد هیچ بەڵگەیەکی بەقوەت لەسەر ئەمە نییە تاکە شت کە هەیە لەسەر چا ئەوەیە کە تۆ ئەگەر خۆت کەم خوێنیت ئاسنت کەمە و حەبی ئاسن ئەخۆیت ئەم چایە با دوور بێ لە حەبی ئاسنەکەتەوە ئەمە یەک دووەمینی ئەگەر تۆ کەسێکی vegetarian ی واتە گۆشت و ئەوانە ناخۆیت کە ئاسنی ناو گۆشت چا تەسیر ناکا لێی چا بە گۆشت ناوێرێ باشە بەچی ئەوێرێ بەو ئاسنە ئەوێرێ کە لە ڕوەکەکانەوە بۆمانێ لە سپێناخ و لە بڕۆکلی و لەو شتانەوە بۆمانێ ئەمە لە ڕووی عیلمیەکەوە بەڵام تۆ بۆ ئەوەی لە side ێکی سەلامەتا بی لە لایەکی سەلامەت بی باشترە سەعاتێک چاکە تاخیر بکەی لەگەڵ خواردنەکە بینی هەبێ ئەمە باشترە بەڵام وەکو بڵێم سەلمێنراوە نا ئەوەی کە تا ئێستا سەلمێنراوە تەنها ئەو دوو نوقتەیە کەوت. بەخوا دکتۆر لای خۆمان هێشتا سفرەکە وەڵنەگرتووە بە تایبەت پیاوان وان یەکسەر داوای چا ئەکەن. ئەوەیە کەوتم خواردن بابەتی کلتوریشی زۆرە ڕەهەندی کلتوریشی زۆرە تۆ یانی ناکرێت تەنها بەس باسی لایەنە عیلمیەکە بکەیت. باش ئەو کوڕەکەمان لە پشتی کامێرە هەر وا. ئەمڕۆ هەر بە عایلەی هاتووین بۆ ئێرە دکتۆر. دانی گیان وەرە با ئەو لەفام بەرگرەوە بێ. بۆی بەرە قەینا بچۆ بۆی بەرە. باشە. بچۆ بۆی بەرە باشە دکتۆر باسی با بچین تۆزە پێشترەوە بخوا من تا لام ئاگرە دوور کەینەوە باشترە. وتت vegetarian ەکان ڕووەکیەکان. ڕووەکیەکان. باشە خۆ ئەوانیش fast food یان هەیە ئەکرێ بڵێن fast food ەکەی ئەوان تەندروستە؟ نا ئەزانی چی fast food یان گۆشت هەر مرۆڤ نابێ بیخوا؟ نا نا کێ وتوتی گۆشت نابێ مرۆڤ بخوا؟ منیش پرسیارەکەم دوو ڕەهەندە. نا نا بە هیچ جۆرێک شتی وا نیە. سەیرکە کۆمەڵێک شتە وترێت بەڕاستی من نازانم لە کوێوە ئەم شتە ئەهێنرێ. یەکێک ئەڵێ شەکر نابێت ئینسان بیخوات این خواردنی حەیوانە و نازانم ئەو شتانە. من بەڕاستی من بە سوکایەتی ئەبینم بە ئینسان. یەکێکی تر ئەڵێ نا بە عەکسەوە گۆشت نابێ ئینسان بیخوات و ئینسان چڕنوکی نیە وەکو پڵنگ وایە گۆشت بۆ پڵنگ کراوە و بۆ ئەوی تر کراوە. ئەوی تر ئەڵێ نا. بە عەکسەوە. ئەڵێ مرۆڤ مرۆڤ کەڵبەی نییە نابێ گۆشت بخوا. یانی هەندێک بۆچوونی یەکێکی کە لەو لا ئەڵێ مەسەلەن ئینسان ڕاوچییە لە سەردەمی نیاندەرتاڵەوە ئیتر ڕاوی کردووە هەر گۆشتی خواردووە ئەم خواردنانەی تر کشت و کاڵ ئەسڵەن زیایە. باشە. نەخۆشی لەمانەوە هاتووە. بەڕاستی ئەمانە هیچی هیچ بنەمایەکی زانستی نییە. خواردن ئەبێ هاوسەنگ بێت. کە ئەڵێن هاوسەنگ بریتییە لەوەی کە من کاربۆهیدراتم هەبێ، پڕۆتینم هەبێ، و چەوریشم هەبێ. چەوریەکەم ئەکرێ ڕوەکی بێ، ئەکرێ ئاژەڵی بێ، بەڵام لە جۆرە باشەکەی بێ. پڕۆتینەکەم ئەکرێ ڕوەکی بێ، ئەکرێ ئاژەڵی بێ، بەڵام لە جۆرە باشەکەی بێ. دواتر سەوزە و میوەکانیش کە ڕوەکین. ئەمە باڵانسە. ئەمە بریتییە لە خواردنێکی هاوسەنگ. هەموو کەسێک ئەبێ بەم شێوازە بێت. باسی نەخۆش ناکەین، ئەوە شتێکی ترە، ئەوە مەوزوعێکی ترە. شێوازی مامەڵەکردنەکەی. شێوازی مامەڵەکردنەکەی ئەبێ تاک بە تاک بێ، individualize بێ. بەڵام بەڕاستی بەو شێوازەیە. زۆر باشە دەست خۆش بێ دکتۆر گیان سوپاس بۆ تەواوی زانیاریەکانت هەرچەنە من لەم تەوەرەیە کەمترین قسەم لەگەڵ بەڕێزتا کرد چونکە سەرقاڵی ئامادەکردنەکەشی بۆ خۆی بەشێک دەست خۆش بێ دکتۆر گیان زۆر بەخێر بێی سەرچاوان. قسەکانت بە هیواین سوودی هەبووبێ لەمەو لاش ئێمە گەر پەنا بەینە بەر خواردنی fast food ەکان بەڕاستی. بە شێوازێکی تەندروست ئامادەی کەین وەکو دکتۆر باسی لێوە کرد. هەرکا چینە کافتریاکە بزانین بڵێین کاکە فڵان و فڵان سەوزە ئەوەی کە دکتۆر باسی کرد هاوسەنگی کە بۆمان زوو زووش نەیخۆین زوو زووش نەیخۆین بەڕاستی نەبێتە باو. هەتا بتوانین لە ماڵەوە ئامادەی کەین لە هەمووی باشترە. دەست خۆش بێت دووبارە.